بە تەنیا جێی مەهێڵن، ئەمشەو زریان دەیچێنێ، تەم و مژ دایدەپۆشێت، مانگەشەو دەیڕفێنێ. گەرووی بە گزینگ تەڕکەن، زامەکانی بە شیلان، بە گۆرانی دایپۆشن، یان بە سەوزی دارستان، سەری بە شەپۆلان کەن، با ئەم شەوە ڕاژێنێ. باڵای لە هەور بگرن، بروسکە و با دەچێنێ. بە تەنیا جێی مەهێڵن، منداڵێکی لاسارە، شار بەردەباران دەکا و مانگ دەکات بە کۆللارە. سوارت شۆڕە سوارێک، ئەسپی هەتاو زین دەکات. بە گۆرانی و تیشک و ماچ، سەرزەمین بەرین دەکات. با کەژاوەی لە گوڵ بێ، یان لە پەلکە زێڕینە. زەماوەندی خوێن دەگرێ ئەمشەو پاشای ئەڤینە ئاشقێکی لاسارە بروسکە و با دەچێنێ بە تەنیا جێی مەهێڵن مانگە شەو دەیڕفێنێ. بە نێو کێڵگەی خۆڵەمێشدا هەنگاو دەنێم، چنگێ شەپۆل دەچنمەوە بەسەر باڵای ئێوارەدا هەڵی دەخەم. لە نێوانی سووتان و گوڵەگەنمدا سروودێک دەمنووسێتەوە. باوەشت بۆ دەگرمەوە، قۆڵەکانم لە درەختی خۆڵ دەئاڵێن. قۆڵەکانم وەک تاڵە خوێن بەسەر بنار و ئاسۆدا شۆڕ دەبنەوە. ئەم هەورانەم لێ دوور خەوە، سەرم نە لوتکە و گەوەڕە، نە بنارە. تارماییەکان بەرەو لام دێن، کەچی ڕۆحم نە ئەشکەوتی پیاوکوژانە، نە جێنەزرگە و سێدارە. شەهیدەکان بە باڵاتدا سەردەکەون، لە زێی چاوەکانت دەدەن، بۆ ناگەنە ئەم بنارە؟ ئەم بنارە هێشتا بۆنی خوێنی لێ دێت، هێشتا ڕووبار ڕەنگی برینی پۆشیوە، خۆی بە سەراب و تینوێتی داپۆشیوە. نە دارستان، نە دارستان ئەمشەو سەرم ڕادەژێنێت، نە بروسکە، نە گوللەیەک بە خۆیم دەگرێت، نە لوتکە. بە نێو کێڵگەی ژیلەمۆدا هەنگاو دەنێم. پەڵە هەورێک بۆرم دەکات. ئێوارە خۆم پێ هەڵدەسوێ و تاریکایی تەڕم دەکات. لە ڕووباری مێژوو دەدەم، سینگم دەبێتە گۆڕەپان. قۆڵەکانم دەبن بە تەنگە دەربەندێک بۆ لەشکری داگیرکەران. فڕۆکەکان لەناکاو دێن، فڕۆکەکان لەناکاو دێن، ڕووتین خۆمان بە گوژ و گیا و زەردەگەڵا و بە ئاژاوە دادەپۆشین. فڕۆکەکان لەناکاو دێن، ڕووتین خۆمان بە ئاسمان و دارستان و لەپی دەستمان دادەپۆشین. چنگێ شەپۆل دەچنینەوە و دەیکەین بە دەمامک و ڕەشماڵ. تاوێرێک هەڵدەکۆڵین و. کەچی ڕووتین، کەچی ڕووتین. ڕووتین خۆمان بە ساچمە و هەوری ژەهراوی دادەپۆشین. هێشتا ڕووتین، ڕووتین، هێشتا ڕووتین. ئەم تەرمانەم لێ دوور خەوە، سەرم نە مەیتخانەیە نە بنارە. تارمایەکانم لێ دەرکە، ڕۆحم نە ئەشکەوتی چەتە و پیاوکوژانە، نە جێ نەزرگە و سێدارە. پەڵە هەورێک ئەم هەرێمە دادەپۆشێ، بروسکەیەک ئەم خاکە سووتەمەرۆیە تاوێک ڕووناک دەکاتەوە و خەو لە چاوی تەرمە ژاکاوەکان دەدزێ. خەونە خۆڵەمێشەکانیان لەسەر دارستانی گرد و سەهۆڵبەندان هەڵدەکۆڵێ. بەرەو لات دێم، بەرەو لات دێم، بەرەو لات دێم، شوێن پێی تریفە هەڵدەگرم. بەرەو لات دێم، بەرەو لات دێم، شوێن پێی تریفە هەڵدەگرم. بۆنی گەردنی زێڕین و پرچی باراناویت دەکەم، باسکم لە باڵای خۆڵاویت ئاڵێنم، ئای داخەی داخەی داخەی. ڕێژنەیەکی سوور دادەکات. بیرەوەری دەشواتەوە و درەختی خۆڵ دەتەکێنێ. ڕێژنێک پەڵەی ڕەنگاو ڕەنگ لەسەر بەرد و نێو هەناسە و ژێر پێڵووماندا دەچێنێ. بروسکەیەک ئەم خاکە سووتەمەرۆیە تاوێک ڕۆشن دەکاتەوە و درەختەکان لە نێو زوقما چرۆ دەکەن. چریکەیەک جەنگەڵەکە دەشڵەقێنێ. چریکەیەک تەرمەکان ڕادەسڵەکێنێ. وریا بە گیانە خۆیانن. وریا بە گیانە خۆیانن. بەربەریست و شڕەخۆر و چەکمەڕەق و بەدوەکانن. دیسان بۆ نوێژ و زەکات و کچ فڕاندن هاتوونەوە. خۆیانن، بەڵێ خۆیانن لە سۆراخی ڕەوشتی دۆڕەنگاویاندا، لە سۆراخی ڕەوشتی مەزادکراویاندا پەنجە دەخەنە نێو دەم و گیرفانی مردووەکانەوە. بە چنگە خۆڵ چاوانی نوقمی نێو ترس و چاوانی پڕ لە پرسیاریان دادەپۆشن. خۆیانن، تەواو خۆیانن، چەند سەدەیە نەگۆڕاون، وەک خۆیانن، وەک خۆیانن، وەک خۆیانن. لێمان ببورن براینە. لێمان ببورن براینە نەماندەویست زامەکانمان بکەینە بەر ئەم گەڵاڕێزان و چەمە. نەماندەویست پەڵەی سەر سینگی ژنان و زەردەخەنەی مەییوی ڕووی منداڵانمان ببنە سیمای ئەم سەردەمە. ببورن لێمان ببورن ئێوەش ئەی زڕ برایەکان نەماندەویست لە نێو سەگوەڕ و جەنگەڵدا مەرگی خۆمان لە پاڵ لوتکەدا هەڵکەین و وەکو گزنگ بیکەینە بەر گوڵەگەنم بیکەینە بەر ئاوارەیی و دارەبەن و کێڵگە و شەونم.